بەداخەوە ئێمە لە چەندمانگی ڕابردووا شایەتی کۆمەڵێک هێرشی زۆر بەرفراوان بووین بۆسەر چەند چالاکوانێکی ژنانێک یەک لەوانە من و دواتریش هێرشەکە بەربڵاو بۆ زۆربەی چالاکوانانی گرتەوە دروستکردنی مەترسی لە ناوچوون لە ناو کووردا و هاوارکردن لەوەی کە ئەمانە وەکو عەمیلی ڕۆژاوا هاتوون فەندۆرەگرن و ئەیانەوەی کۆمەڵگای کوردی بشێوێن و کۆتایی بە کۆمەڵگای ئێمە بێنن ئەمە بەڕاستی ترسێکی ئەمە میکانیزمێکی زۆر هەرزانە چونکە ئەوان لەسەر نەستی ئینسانی کورد ئیشەکەن کە کورد بە سەدان ساڵ ڕوبەڕووی هەڕەشەی توانەوە و لە ناوچوون بۆتەوە لەبەرەوە ئەو ترسە لە ناخیدا هەیە و کەسانێک دەن او ترسا اراستا اكن لجاتي وي اراستين عدالتي بكن لجاتي وي اراستي قندلي بكن بوي قران كاري ببي اراستي اكن دنجي كي زوري ان اراستي وكردو كبلاماري رخرا وكاني جنان با وكوي ايمانا ايما وشالك واناني جنان وكوي ايما برپرسيار بين لو همونا عدالتي كلكو ملغاي ايما رودا امرو زور روجي كي گرنگ بول اراستي اكا سيو پنج رخرا و گروپ و دزگاي جواز بي كوا خلاتي چان درس كردو كسالانا بخشي بكسي كي چالك بناوي خلاتي اكساني و من شانسی اون پیبخش را که یکم کسب و ممسالم خلاتم ورگرد با من جگی متوانه چی گوره و پشتیوانه چی گوره چون که کاملگای اما تنها او کسانن این که هوارکن لطور کاملایت یکن و بیرزی یکن بلکو پیکاتو لکامل مروفی زور جوان که لکامل رخ را و طوری جوازا کارکن با داد پروری و یکسانی